نامێک لە غەزەیەکی برسیەوە بۆ ملیارێک مسلمان. ئەمە نانی ئێمە لە غەزە، ئێمە برسین، ئێمە تینووین. برسیەتی دڕندانە خۆی خزاندووە ناوری خۆڵبەتاڵەکانمانەوە، بێبەزەییانە چینگی پێدا کردووە تا نەمان کوژێت، دەسەڵناگرێت. ڕەنگە خودای پەروەردگار لە هەر ساتێکدا بێت بە شەیدبوونمان لە برسا و لە توینەوە ڕێزی خۆیمان لێبگرێت. بەڵام ئەوە ئێمەین گردون پڕ دەکەین لە شانازی و شکۆ. ئەی ملەتی ملیارێک مسلمان، هیواتان وایە لە مانگی ڕەمەزاندا خودا ڕۆژو و دوحا و دوحاکانتان قبوڵ بکات؟ لە کاتێکدا ئێمە لەم حاڵەداین و ئێوەش کەر و ڕاڵ و کوێر، بیر بکەنەوە. حسبنا الله ونعم الوكيل على كل متأمل.